بۆچی قورآانیەکان بە فرقەیەکی گومرادا دەندرێن خۆ ئەوانش کار بە قورآن دەکەن. قورآانیەکان یعنی ئەوانن کە وا دەردەبڕن کە گوایە ئەوان دەگەڕێنەوە بۆ خزمەت قورآن و ئەوان کار بە قورآن دەکەن، بۆیە نسبەتی خۆیان دەدەنە پاڵ قورآانی پیرۆز و ئەو لە قەبەیان لێنراوە پێیان دەوترێت قورآانی. بەڵام بۆچی زانایان بە کۆمەڵێک یا بە گرروپێکی گومڕا لە قەڵەمیان داون و بە فرقەیەکی سەر لێ شێوا و ناوبراون، هۆکار چییە؟ ئێ ئایا خراپە خەڵک بگەڕێتەوە خزمەت قورآان؟ ئایا خراپە ئینسان کار بە قورآان بکە؟ دەڵین نەخێر، خراپ نییە. بەڵام وەکو ئەوە وایە، وەکو ئەوە وایە کە ناو ناوەڕۆک یەک نەبێت. چۆن؟ قورآانی پیرۆز خۆی پێمان دەفەرمێت و ئەتیعوا الله و ئەتیعوا الرەسول. قورآن پێمان دەفەرمێت گوێڕایەڵی خوا بکەن و گوێڕایەڵی پێغەمبەر بکەن عەلەیهی سەڵاة و سەلام. ئیمام شافیعی ڕەحمەتی خوای لێ بێت دەفەرمێت گوێڕایەڵی خوا بە چی دەبێ؟ بە گوێڕایەڵی قورآن دەبێ. و گوێڕایەڵی پێغەمبەر بە چی دەبێ عەلەیهی سەڵاة و سەلام؟ بە گوێڕایەڵی حەدیثەکانی دەبێت. چونکە گوێڕایەڵی خوا چۆن بکەن؟ خۆ خوای گەورە نایە لەگەڵ یەکێکی ئێمە قسە بکا. قورآانی ناردوتە خوارەوە، کەلامی خوای بە قسەی بکە. ئەی گوێڕایەڵی پێغەمبەر چۆن دەبێ عەلەیهی سەڵاة و سەلام؟ خۆ پێغەمبەر نەماوە ئێستا لەگەڵ من و تۆ فەرمانمان پێ بکا و بە قسەی بکەین. چۆن دەبێ؟ حەدیثەکانی ماوە بە قسەی بکە. کەواتە گوێڕایەڵی خوا و گوێڕایەڵی پێغەمبەر یعنی بە قسەکردنی قورآن و حەدیث. کەواتە قورآن پێمان دەڵێ بە قسەی قورآن و حەدیث بکە، تۆ کار بە قورآن و بە حەدیث بکە. بەڵام قورآانیەکان ئەوانەی کە ئەو گرروپەی کە هەن دەڵێن کار بە حەدیث مەکە، بەس بە قورآان بکە. ئێستا ئێمە دەڵین ئایا ئەوان لە ڕاستیدا کارگەن بە قورآن کرد؟ نەخێر، بۆ چکۆ بە قسەی قورآانیان نەکرد. قورآن خۆی پێیان دەڵێ کار بە قورآانیش و بە حەدیثیش بکەن. ئەوان کە کار بە حەدیث ناکەن کەواتە کاریان بە قورآانیش نەکرد، ئاەتەکەی قورآانیان جێبەجێ نەکرد. با نمونەیەکی تری دنیای بێنینەوە. بۆ نمونە باوکێک دەڵێت بە کوڕەکەی خۆی دەڵێت، دەڵێ ڕۆڵە گیان، دەتەوێ من لێت ڕازی بم؟ کوڕەکەی دەڵێ بەڵێ باوکە، من دەمەوێ لە فەرمانی تۆ دەر نەچم. دەڵێ باش، لە فەرمانی من دەرناچی؟ گوێڕایەڵی من دەکەی؟ دەڵێ بەڵێ. دەڵێ دەی بە قسەی من و دایکت بکە، ڕێز لە من و لە دایکت بگرا. دەڵێ بەڵێ، بەڵام من ڕێز لە دایکم ناگرم. کە فەرمانی باوکی شکاند، ڕێزی لە دایکی نەگرت، کەواتە ڕێزی لە باوکی نەگرت، چونکە فەرمانی باوکی شکاند. ئایا دەکرێت ئێستا بڵێن ئەو پیاوە، ئەو مناڵە، ئەو کوڕا بەس ڕێز لە باوکی دەگرێت، ڕێز لە دایکی ناگرێت؟ نە، ڕێز لە باوکی ناگرێت، چونکە فەرمانەکەی باوکی جێبەجێ نەکرد، کەواتە ڕێز لە باوکی ناگرێت. چونکە دەڵێ باوکە من فەرمانێکم پێ بکەی بە قسەت دەکەم، بەس بە قسەی تۆ دەکەم. ئێ باوکی دەڵێ باشە، بە قسەم دەکەی، بڕۆ دەستی دایکت ماچکە. دەڵێ نایکەم، کەواتە بە قسەی باوکی ناکات. قورآن دەفەرمێ گوێڕایەڵی پێغەمبەر کە عەلەیهی سەڵاة و سەلام، حەدیثەکانی پێغەمبەر قبول کە، دەڵێ نایکەم، کەواتە بە قسەی قورآن ناکە. بۆیە ئەمانە بەس ناوە، ناوەڕۆک نییە کە دەڵێن قورآانین ڕاست ناکەن، ئایەتی قورآن جێبەجێ ناکە. ئایەتەکانی قورآن کە دەفەرمێ ئێوە گوێڕایەڵی پێغەمبەر کەن عەلەیهی سەڵاة و سەلام، و ئەتیعوا الله و ئەتیعوا الرەسول، یان فەئین تەنازەعتم فی شەیئین فەڕدوه ئیلی الله و الرەسول، یاخود خوای پەرۆدگار پێمان دەفەرمێ لە ئایەتی تردا قل ان كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله ويغفر لكم ذنوبكم. كي اخواتان خوش دي شوين من كون شوين پیغمبر كون عليه الصلاه والسلام اي چون شوين پیغمبر كون پي مان بلين چون شوين كوين خو پیغمبر ذاتي پیغمبر ما بس نيه ذاتي او ذاتي او كو هي تا او كو ذاتي پیغمبر لو وجود دا تا او شوين كوين نا اي ك ذاتي او لو وجود دانيه چون خوای گور فرمه پیغمبر شوين من كون شوين چيب كوين اي شوين ربازكيب كوين ڕێبازەکەی ئەو چییە؟ ڕێبازەکەی ئەو چییە با بزانین؟ ئایا ڕێبازی پێغەمبەر عەلەیهی سەڵاة و سەلام بریتی نییە لە قورآن و حەدیث؟ ئەی 23 ساڵ پێغەمبەری خۆ عەلەیهی سەڵاة و سەلام پێغەمبەرایەتی کرد، ئەم دینەی بۆ خەڵک ڕوون کردەوە، هیچ قسەی نەدەفەرموو، بەس قورآانی بۆ خەڵک دەخوێندەوە؟ هیچ دەورێکی نەبوو، بەیانێک ڕوونکردنەوەیەکی نەبوو پێغەمبەری خۆ عەلەیهی سەڵاة و سەلام، بەس ئەوە بوو قورآنەکە کە جیبریل دەیهێنا ئەویش دەیخوێندەوە بۆ خەڵک و تەواو؟
چاک آو بی رولی پیغمبراتی بس آو بی همو کسی دتوانی بیکا همو کسی دتوانی بیکا بوچی بس خوای گور جبریل ناردو بو محمد علیه الصلاه والسلام محمد او من آیت کده خو مو تور بخلک بو خلک کی بخوینوا هیچ ترنی هیچ تو هیچ هر اوی هیچ ترنی ا چون هر اویا چون هر اویا او هم احادیثانی که پیغمبر خو علیه الصلاه والسلام که فرمویتی آیتی مجملی تفصیل پیداوا و آیتی مشکلی تفسیر کردوا و هر وها آیتی عامی تخصیص کردوا و آیتی مطلقی مقید کردوا و هر وها هندیک شتیک لا قرآن دا باسی لی نکراوا خوای پروردگار بیو فرموا باسی لیو کردوا کواتا زور شت هیا خوای پروردگار خوای لی قرآن دارو نکرتوا زوری شیا لرگای پیغمبر کیو علیه الصلاة والسلام او رو نکردوتوا خوای پروردگار بو نمونه تنها به ایمه فرموا نویش بکن چون نویش کن؟ وره لم قرآن ده بوم دیاری که بلی نویش کردن ده بو شوازه بید ده بی با الله اکبر دست پیب کهی تو دعای بلی وجهت وجه الذي فطر السماوات والارض تاخیری و دعای ده بی فاتحه بخوین تو دعای فاتحه ده بی صورته بخوین تو دعای بلی الله اکبر و دست برس کهی تو دعای بچی تا رکوع و لرکوع او ذکر بخوین تو دعای بلی سمع الله لمن حمده و ربنا لك الحمد و ذکره که بخوین تو دعای بچی تا و سوزده و دو سوزده بری تو دعای لبینیان ده او ذکره بخوین تو دعای هرسی تو او تفصیل بین لقرآن ده بوم دارینا هيا نية ايلا شو هات لحديثي پیغمبر هاتو عليه الصلاة والسلام كواتا كبلي بس قرآني بين حديث ورنگرين كواتا نابي نوشكين نازاني چون نوش دكي بس بين بلا چون نوش دكت دكي اگر بلي نا ام سنتيان جياوازا نا اوايان سنتي چي متواتير و اميان عملي و اميان نازاني منظري ام فلسفه واز لبينن اويك سنتي پیغمبر عليه الصلاة والسلام اويك بصحيحي لپیغمبر وهاتبه جا چه سنتي چه قولي به چه سنتي چه فعلي و عملي به چه سنتي چه تقريري به اي مي اهل سنتي خينا سر سر من پیغمبر خو عليه الصلاة والسلام چه كرده به چه فرمو به لچه راضي بو به تواه سنتي پیغمبر عليه الصلاة والسلام بوه قرآن يكان شعاري چه بينا وروك چون امرو حزباتي امرو دبيني زوري چه بس شعاره هيچ لأرضي واقع دانا وروچينيا امروش اوها من بابتا قرآنين حاشا وكلا قرآني شوي يكم شدك ايوا بقسينا كانو سر بيشي ده كان قرآنك خويتي آتا كان القرآن جيبا جينا كان بوي بالي فرقيتي قمران ببونا ومباركة نخلطين كدلين ايما قرآني نخير خوان كار بقرآننا كان وكار بحديثي بيغمبري خوانا كان عليه الصلاة والسلام اجينا اهل الاسلام هم دائما تماشا او دشات معنا كان اشهد ان لا اله الا الله واشهد ان محمد رسول الله ومقتضاي او عمل كردن بقران كلاين خواوه وعمل كردن بحديث كفرمودي پیغمبر عليه الصلاه والسلام هردوشي اوتيت القران ومثله معه پیغمبر اخو عليه الصلاه والسلام ده فرمي من قران هاو شوي قران بو هات وهردوشيان كواتا ده بهردوشي بيكوا وربجيري اواني كتن هذا القران كسانيش قمران كار بقرانش ناكن بويا خوتانيان لي بباريزن و بيان نخلتين بوشري شعاره بريقداره باور مكن بله